بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله، اللهم افتح لنا أبواب رحمتك وألحقنا بالصالحين، اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وفهما في الدين، اللهم انصر إخواننا المستضعفين في مشارق الأرض ومغاربها وفي غزة يا عزيز يا مقتدر. گەیشتە ثالثا کە باسی نەقدەینمان کرد، باسی هەروەها ئیبل و بەقەڕ و غەنەمیشمان کرد، دێینە سەر نصاب الزروع والثمار ومقدار ما يجب فيها، يعني ما يجب فيهما. وەکو دیارە ئەمە دووشتمان هەیە، بەروبووممان هەیە کە میوەجاتە، ثمار ما يثمر دار و بار و ئەو بابەتانەیە، و زروعیش بریتیە لە دانەوێڵە و ئەو بابەتانە. وەکو گوتمان لەوێ باسمان کرد، حکومەکمان باس کرد، ما يدخر وأن يكون قوتا، ئەوەکەی کە ئینسان دەتوانی پێ بژی و هەروە هەریش دەگیرێ، ئەوە پێی دەرێن ئەوانە دەگرێتەوە زروع و ثیمار. لەو بابەتە خلافێکی زۆری هەیە، چ شتێک لە ثیمار چ شتێک لە زروع کە زەکاتی لێ دەکەی. لە مەزهەبی شافعی ئەو زەبتەی دانایە کە ئەو دوو حکومەی تێدا بوو ئەوە لێی دەکەوی. نصاب الثمار أو الزروع ما لا يقل من 5 أوسق كيلا. یەکەم یا تو بزانە کە ئەگەر بێت و بەروبوومی کوشتوکاڵی بوو یان بەروبوومی بابرێ میوە و زات و ئەو بابەتانە بوو، دەبی ڕێژەی بکاتە 5 ئەوسق. وذلك بعد تصفيتها. ئەوە لە چ کاتێک؟ نەک بە پوش و پەراش و نە، لە پاشەوەی بۆ نمونە تو دەرێکاکە برنجەکە 5 ئەوسقە. ئەی برنجەکە دەبی صاف کرابی یان گەرمەکە دەبی صاف کرابی، یان ئەوتیە بابرین باسی خورمای دەکەین، خورمایەکە هیشک ببیتەوە، یان ترێیەکە ببیتە چ؟ ببیتە مێوژ. ئینجا گەیشت بتێ چەندی؟ 5 ئەوسق. مەفهومە؟ 5 ئەوسقین کە قشری لەگەدا دەبی، خوێری لەگەدا نەبی، هەروەها تۆزی لەگەدا نەبی. ئینجا وبعد أن يجف الثمر بالجفاف المعتاد، هەروەها ئەوەی ثیماریشە کە بریتیە لە چی و چی؟ عینەب و لەگەر چێ؟ لەگەر تەمر. ئەوانە حالەتەکیانەیە کە بەخوایان تەڕن. ئەوە چه حالەتەکە؟ حالەتەکەیان مەبەستەکەمان مەبەستی هیشک بوونەوەیە. فإذا بلغ الناتج 5 أو 6 فما فوق تعلق به الزكاة. ئەگەر بێت و گەیشتە 5 و بەرەو سەرەوە، ئەوە لەو کاتەی پێویستە لەو بەروبوومەی چی بدەین؟ زەکات دەین. هێشتا دیاریمان نەکردیە چەند لێ دەدەین. ئەوەش لە چ وەرگیرایە؟ وەکو پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمێ ليس فيما دون 5 أوسق صدقة. ئەگەر بێت و لە 5 ئەوسق کەمتر بوو صدقە چییە؟ صدقەی تێدا نییە. ئینجا لەوانەیە کەسێک بڵێ ما هو الوسق؟ ئینجا دەرین کاکە وەسق چییە؟ ئەوە 5 ئەوسق بوون. الوسق من المكايل، بریتیە کە وەسق لە کەیلە کێشانە. وقد قدره رسول الله صلى الله عليه وسلم ب60 صاعا. پێغەمبەر صلى الله عليه وسلم بە چەند صاعی دانایە؟ یەک وەسق. یەک گوتمە 5 أوسق، یەک وسق چەندە؟ 6 صاع. باشە مداوە، مد جودایە لەگەڵ صاعی. هەر صاعێک چەندە؟ 4 مدە. مفهومە؟ هەر صاعێک چەندە؟ 4 مدە. هەر مد چەندە؟ مد تقریبا دەکاتە 650 غرام نزیکەی. هەر مدێک دەکاتە چەند؟ 605 غرام. 4 مد دەکات چەند؟ دەکاتە چەند؟ 2 کیلۆ چەند؟ 2 کیلۆ 400 و ئەویش چەند؟ 420. ئەتوو ئەو بینە یعنی کەواتە صاع، گوتمان صاع چەندە؟ 4 مد. ما مفهومە ئەوە مدە. هەر مدێک چەندە؟ 605 گریمان. ئینجا اختلافێ ها هەیە هەتا چەندی دەبا؟ هەیە هەتا 750 دەبا. دەرێ هەر مدێک چەندە؟ 750. یعنی اختلافدا هەیە لە بینی مەزاهیبدا. یعنی صاع لەوانەیە لە 2 کیلۆ 400 دەست پێ دەکا، حتا لە 2 کیلۆ دەست پێ دەکا، لەوانەیە لە مەزهەبدا بگاتە 3 کیلۆی. لەوەی لێرە دەبینین عەدەدەکەمان نووسی ها 2 کیلۆ 400 غرام، دوای 2 کیلۆ 176 غرام، دوای 2 کیلۆ 750 غرام، ئاخیرەن چەندە؟ 3 کیلۆ. لەوەی زیاتر نییە.. ساع لەوەی زیاتر نییە، یان 2 کیلۆ و 400ە، حتا ڕێژەی ئەعلای لە بەینی عولەما چەندە دەگاتە 300. کەواتە تۆ وسق دەکات چەند؟ ستینە چەند؟ شێ ساع. کەواتە پێنج ئەوسوق چەند دەکا؟ پێنج جاران شێست دەکا چەند؟ ها 300. 300 چ؟ 300 ساع. 300 چ؟ ساع. ئینجا ساعی بە سێ حساب کە. ساعی بە چەند حساب کە؟ بە 3 کیلۆ حساب کە. کەواتە دەکاتە چەند ئەو جارەی؟ 900. ئەو جارەی بە 2 کیلۆ و 420 غرامی حساب کە. کەواتە ڕێژەکان چییە؟ ڕێژەکان گۆڕانکاریان دێ. لێرە بە چ حساب دەکەین؟ بە ئەدنایەکە. ئەدنایەکەی چەندە؟ کە لە مەزهەبی ئیمام شافعی کە لێرە دوو چلی دانایە، 267 دانایە، دوو ئەوەی دانایە، بەڵام ئەگەر بێت و بچین دەکاتە 2 کیلۆ و 420 غرام. 2 کیلۆ برێت و کاکە 2 کیلۆ نیو، 2 کیلۆ نیوی جاران چەند دەکەی؟ جاران 300 دەکەی. کەواتە ئەوە دەکا 600، ئەویش دەکات 750. باشە؟ باشە. چی؟ چیانیان؟ چیانیان؟ ئەوە دەکات 2040 غرام. دەکات 2040 غرام. باشە؟ 2040 غرامە، بە غرامە، بە غرامە. ئۆکەی دی 40 غرامە. ئێ ئەمەش دەنێ 2 کیلۆ 40 غرام. نا، نا، 2 کیلۆ 40 غرامەوە دیارە. ئەوە 2 کیلۆ 176 غرامە. ئەوە دیارە بە خۆم نووسیتم. کەواتە الوسق ستون صاعا. کەواتە آخرك جراما. وقد قدر دائرة المعارف الإسلامية لمجلد أوندا الصاع بثلاثة اللتر، فتكون الوسق على هذا 180 لتر، ويكون نصاب الزروع والثمار دبتسن نوصت لتر. لتر يعني بقدر كيلو، يعني نوصت كيلو. كاتێک 900 کیلۆی هەبی ئینجا زەکاتی چییە دەکەوتە سەر. بەڵام گوتمان لەوەی احتیاتەکە واجبە کە چی حساب بکەی؟ کەمترینیان حساب بکەی. کەمترینیان کاکە دووی حساب بکە، 2 کیلۆ 40 غرامی حساب بکە. ئەوە دووەکە دەبتە چەند؟ 600 وەنیە؟ دووەکە حسابی چەند لۆ دەکەی؟ دەبتە 600 کیلۆ. ئەدی 40 غرامەکانی چلیش جاران 300 بکە چەند دەکا؟ دەکاتە 600 و شتێک. جارانی بکە؟ 612. نا، نا. دوو چل، نا، نا. 2040 جارانی 300 بکە. 720 غرام دەکا، وەنیە؟ 720 غرام دەکا. کەواتە لەوەی کە 700 و ئەخە، کو 720 غرام دەکا؟ نا، نا، ئەوەندە ناکا، غەڵەتیەتون. 600 و، شتەچیوە ناکا. 612 دەکا. 612 دەکا. ئەو دەکا چەند؟ سێ چار جاران سێ دەکا 612 کیلۆ دەکا. کەواتە ئەگەر لە 600 هەیبوو چ لێ بدە؟ زەکاتی لێ بدە. لە 600 کەمتر نەبوو زەکاتی چییە؟ زەکاتی لێ نەدا. القدر الواجب فيها كل زرع أو ثمر يسقى بماء المطر. ئینجا لێرە ئەو ڕێژەی کە تێدا واجبە چەندە؟ جیاوازی کرایە لەوەی کە بە خۆی دێمەکارە یان پێویستی بە ئاوی ڕووبار ئاو دەدرێت و ڕووبارەکەی وەردەدات و ڕووبارەکە دەستی ئاو دەدرێت و هەر یەکگرتو تەواو، هیچ ماندی بوونێ شتێدا نییە. نەبیری لێدایە بیرێتی بازی نا، بابرێن چێڵ و بابەتی ئەوانە بەکاردەهێنی لە بۆ ئاودانی. ئەگەر بێت و ما يسقى بماء المطر أو بماء الأنهار دون الحاجة إلى بذل كلفة أو نفقة من صاحب الزرع والثمر يجب فيها العشر. عشر قلت سنة؟ عشر سن؟ یەک لەدا، یعنی لەدای چەندی لێ دەدا؟ دا. ئەگەر بێت و گەیشتە شەشسەتی کەواتە چەند کیلۆی لێ دەدا؟ هەر لە دە کیلۆی چەندی لێ دەدا؟ کیلۆیەک لێ دەدا، وەنیە؟ کەواتە دەکات چەند؟ شەش کیلۆی لێ دەدا، وەنیە؟ لەدا، هەر لەدەی کیلۆیەک، ئەویش چەندە؟ شەشسەد دا، دا، دا. ئەو بەو شێوەی کەواتە هەر لەدەی یەک کیلۆی لێ دەدا. بەڵام بەو مەرجەی گوتمان چی بی؟ کە بە ئاوی باران بی ئەم بە ڕووباری بی کە تەکلیفەی لێ نەکردی، ماندووبوون لێ نەکردی. أما إذا كان يسقى بالنواضح والمحركات ونحوها، وكو. بە ئاو دەرهینان و یان بە ئێستاکە کە ئاوی لە بۆ بینین و بە چێڵ و بۆ بابەتانە یان ئێستاکە بیری ئیرتوازی و بابەتانی لێ دەنی هەریان کولفەی تێدا بوو بەکار بهێنی کە خۆ پێوەمانی دەکرد و کابرا پارەی لێ سەرف دەکرد. نصف العشر کەواتە نیوەی یەک لەسەر دە. نیوەی چەند؟ دەی دەینی یەک بەشی لێ دەگری لەو بەشەی چەند؟ نیوەی یعنی کەواتە دەکە لە 20 چەند؟ لە 21 عادەمی لە 21. فيجب في 300 صاع 15 صاعا. بۆ نمونە درێ ئەگەر بێت و 300 بۆ ئۆندەی لێ دەدەی کەەوە ڕێژەکەی دیاری کردیە. ئەوەش هەموو دليل ذلك ما رواه البخاري عن ابن عمر رضي الله عنه عن رسول الله صلى الله عليه وسلم قال فيما سقت السماء والعيون العشر وفيما سقي بالنضح نصف العشر. حديث يكلا كرتو بەو شێوەی واجب دەبی. متى تجب زكاة الثمار والزروع؟ ئایا لە چ کاتێک واجب دەبی لە چ کاتێکیش دەبی بدە؟ ئەوە دوو شتی زوودانە ئاگاداری. شەرت نییە هەر واجب بوو ئینسانەکە چی لێ بکە؟ واجب ئینسانەکە بیدە. کە کاتێک واجب دەبی دەبی بقرسێندرێ بزانرین ئەو بابرێن ڕەزە کە ڕەزی ترێ و مرەیە کاکە کەسێک دەینی بە چاو دەزانێت تەمەشا دەکاتێ خەبیرە خەبیرە دوی قرسێندری کاکە ئۆندە بارەی تێدایە بکرێتە مێوژش ئۆندە کیلۆ دەبی. ئەو پێی دەنێ چێ؟ قرساندن. هەروەها دانەوێڵەش بە هەمان شێوە کەسێک دێت تەمەشا دەکاتێ بەڵام لە چ کاتێکی پێویستە ئەو قرساندە بکرێت؟ لە هەموو کاتێک نابێ. هێشتا کابرا سەری دەرنەهینە گەرمەکە تو بێ کەبرا کابرا برێ ئۆندە دۆنمێ سبێنیشێ دەرێ ئەسڵەن ئەو گەرمە دەبتێ دەبی تەواو بە دیار بکەوی گەرمەکە ڕەق بی. گەرمەکە هەر بە گوڵی نەمینێ جاروێ گوڵە ئیدی بارانێک لێ دەدە گوڵەکان هەموو چ لێ دەکا؟ تەفروتونیان دەکە و کاوتە قرسان دەکە بۆچی؟ یان بە شێوەک لە شێوەکان ئافاتێک لێ دەدا. لا يثبت وجوب الزكاة في الزروع التي تجب فيها الزكاة إلا بعد أن عقد الحب واشتد. إلا لو كاتي واجب دەبی کە زەکاتی لێ بدە یان قرسانەکەی لێ بۆ دەکرێ دنکە دانەوێڵەکە دیار بی هەروەها ڕەقیش ببی. ڕەقیش ببی. مەرز نییە هەمووی ڕەق ببی. ولا يشترط اشتداد الجميع بل اشتد بعضه كاشتداد كله. هەندێکی دیت تەقیمی کرکاکە دەنا ئەوانە هۆ جوان و ڕێکوپێکن کەواتە گەنمەکەی دیش چییە؟ هەموو یەک تۆ بۆ هەموو یەک زەوی بۆ کاتە هەموو وەچ چێ دەردەچی وەچی ئەوەکەی دەبینین کە ڕەق بووە. ئینجا دێ قیاسە سەوەی دەکە کە ئەوە دەزانی تەواو سابت بووە ماوەیەکی کەمتر دەدوریتەوە. ئەو دەی قرسێنی کاکە ئەوە ئۆندە تۆنەی لێ دەدەچی ئەو گەنمی ئەو سارت ئۆندەیە. ئەو گۆندەی دانی ساعیەکە کە ئیمام نارتی دەنووسی کاکە چوومە سەر مڵکی فلان و قرسانمان ئۆندەیە. ئەوە لۆ چی ئیسفادە هەیە؟ پێش ئەوەی لەوانەیە کابرا بەخۆی ئیمالی تێ بکە و شتێکی بەسەر بێ یان بچی بفرۆشی یان بچی خۆی لێ بدزتەوە. هەنیە تو دێی لەسەر شوێنەکە دێی گەنمەکە دەزانی چەندە و چۆنیە. ئەدی ثیمار ئەوە زانیمان دانەوێڵە بەو شێوەی مامەڵی لەگەر دەکەی کەواتە لەو کاتەی زەکاتەکەی لەسەر واجب دەبی کە دنکە گەنمەکان یان دنکە جۆیەکان یان دنکە نیسکەکان یان دنکە نازانم چی بە دیار کەت و هەروەها ڕەقیش بوو ڕەقیش بوو. ولا تثبت في الثمار التي لا تجب فيها إلا بعد أن يبدو صلاحها. هەروەها مەسەلەی ئەو میوەجاتانەی کە زەکاتی لێ دەدرێت کە مەبەستمان تەمر و زەبیبە کە عینەبە لەو کاتێک کە بە دیار دەکەوی دەکرێ بخورێ دەکرێت چییە؟ يبدو صلاح يعني خەریکە چییە؟ پێڕابگا کە پێڕابگا پێڕاگەیشتنەکەی چییە؟ کە ڕەک سۆر بووە ڕەنگەکەی گۆڕا ڕەنگەکەی زەر بووە ڕەنگێکی بەو شێوەیەکیدا دەکرێ بخورێ لەو کاتەش بە هەمان شێوە دەکرێت لەو کاتێش قرسانی لەبۆ دەکەین. وإنما اشترط بدو الصلاح في الثمار واشتداد في الحب لأنه قبل هذا الحال لا تعتبر أقواتا. لو ئەو دوو حکمەی لۆدانە ئێکەچی گوتی کاکە یەبدو صلاحها پێویستە پێگە بگا ئێکەچیان گوتیان تون بی چونکە لە پێش ئەو کاتە بە ئەقوات داناندری ئینسانگە بشخوا ئیسفادە لێ ناکە بخواتیە ئێستا فەریکە نۆک فەریکە نۆک وەرە بە لە پاشەوەی ئەوە لێکەوە ماوەچی دی چی لێ دێ ئەگەر بێت و ڕەق نەبی چی لێ دێ تێک دەچی کاکە. ولا يصلح للادخار هەروەها لە پاشەوەش ناتوانێ ئەگەر بێت ئەو ئیشتیدادەی نەبی ناکرێت چییە هەر بگیرێ. ئێستا بۆ نمونە ترێ. بە پێسیرەی بهینە لە بە ڕۆژی دانێ چی سفادە هەیە؟ هیچ. کەواتە دەبی چ؟ یەبدو صلاحها، یعنی ئەگەر بێت لێمان کردووە دامانە ببتە چ؟ ببتە مێوش، ببتە مێوش. کە بۆیە ئەو دوو سیفەتەی تێدا دەبی پێگەیش بی و هەروە ڕەقیش ببی. ئەوەش لە حەدیثی پێغەمبەر صلی الله علیه وسلم وەرگیرایە. هەروەها ئەو شتەی باسمان کە نابی پەل کوشتیشی تێدا بین، ئەویش وآتوا حقه یوم حصاده، ئەوە لەو کاتەی کە گوتمان دەیدرێ. بيع الثمار والزروع بعد وجوب الزكاة فيها. کەسێک هات قرسانەکەمان لۆ کرد، لە پاشەوەی چوو ئەو بابرێن دانەوەڵی هەموو فرۆش، زەکاتەکەی لێ نەدا. ونيا إذا باع الزروع أو الثمار بعدما وجبت الزكاة فيها، لە پاشەوەی زەکاتەکە لەسەری چ بوو؟ واجب بوو. یعنی کە واجب نەبوو پەسیرەیی یان بە بابرێن گەنمی کە بابرێن نۆک بە فەریکە نۆکی و ئەو بابەتانە، ئەو کاتی دەفرۆشێستان زەکاتەکە لەسەری چییە؟ لەسەری واجب نەبووە. لم يصح البيع في المقدار الذي يجب إخراجه منها. ئەگەر بێت واجب بوونەکەی لەسەر تێدا بوو کە دیاریمان کرد کە چ کاتێک بوو کە بابرێندانی وڵەکان ڕق ببوون و هەروەوە کە دیش دیار کرد و بەروومەکەی دیار کرد و ئەگەر بێت لە پاشەوەی فرۆشتی، ئەوە ئەو فرۆشتنەی لە مقداری زەکاتەکەی چییە؟ دروست نییە، صحیح نییە هەرچەندە فرۆشتیش بی. إلا إذا غرس الجميع، خرس الجميع، إلا لو كاتي أقر بيتو هموي ليكربوا، أي قدر ما يكون من الثمار زبيبا أو تمرا، وقد يكون من الزروع حبا صافيا، لأن الخرس التضمين للمالك قدر ما يستحق عليه من الزكاة. ومثل البيع كل تصرف بأكل أو هبة أو إتلاف، فإذا تصرف بشيء من ذلك غرم مقدار الزكاة فيما تصرف فيه. هەر شتێک لەوەی کە تەصرفی تێدا کردی لە پاشەوەی زەکاتمان لەسەر واجب کردیە، ئەوە پێی چی لێ دەکەین؟ دەبی ئەو کەسە بێ قەرەبوومان چی بکاتەوە؟ قەرەبوومان بکاتەوە. وإن كان عالما بالتحريم، چیە ئەگەر بێت و عالم بوو کە نابی ئەو ئیشێ بکە، ئەوە توش چ دەبی؟ گوناحیش دەبی لەسەر. وإلا فلا، لەسەر نەزانین بوو تەنها دێن قەرەبووی پارەکەی لێ دەکەنەوە، یعنی پارەکەی لێ دەستینەوە. کەواتە ئەو تەخمینەی کردیتمان، کەواتە حەقی مەساکین و حەقی فقەراکانمان ثابت کردیە. سبێنێ کابرا تەسەوفرۆکی تێ دەکە، ئەو تەسەڕوفەش هەبا تێ بکە، دەوڵەت ڕاستەخۆ دەرێ کاکە ئەمە هاتینە زروعەکە و یان ثیمارەکەت ئۆندە بووە، ئێستا تو فرۆشتین، قەرەبووی چمان بکەوە؟ قەرەبووی ئەو شتانەمان بکەوە کە تەسەڕوف تێدا کردیە. کەواتە لەسەر ئیمام واجبە کار کەسێک شتێکی کرد کە چاندی پێویستە ئیمام بچی شتەکە لە بۆ بقرسێنی. إخراج القيمة بدل العين. ئەوە یەک لەو برایانە پرسیاری کرد، ئایا دەکرێت لە باتی ئەو شتانە، لە باتی مەڕووماڵات، لە باتی دانەوێڵەکە، لە باتی مێوژەکە ئەم پارەی بدەم؟ بدل العين، قیمەی بدەم، بەهای بدەم، یان بە پێچوانە بەدەلی نەقدەین شت بدەم، وانییە؟ ئەوە شەیە زۆر زاروێ کەسەکە دەرێ کاکە شتی لە دوکانەیە، جانتا هەیە، دەچی جانتایەکان دەکاتە چ؟ جانتایەکان دەکاتە چی؟ دەکاتە مەسلەی زەکات. ئەو بابەتە ئێستا کە لە دوای دێنە سەری. یەکەمیان علمنا أن الواجب في زكاة المواشي أعيان. وەکو دیار بوو لە نەسەکەی دیار بوو زەکاتی مەواشی مەڕووماڵات و ئەوانە هەموو چ بوو؟ خودی شتەکە بوو، هەموو حەدیسەکە دیارکە. نص عليه الشارع في كل عدد مملوك منها، لهر عدد يك ديارك. والزكاة حق لله تبارك وتعالى، حق والزكاة حق لله تعالى، نصرفه لمستحقه. وطالما أن الشارع علق هذا الحق بما نص عليه فلا يجوز نقل إلى غيره. كان شارع قوتي مقابل أويا كواتنا كري إنسان قران كايت يدابكا. فالواجب إخراج زكاة المواشي من أعيانها. كوات زكاة مواشي لخودي تيا، لخودي أعيانها، لخودي سيداندري أبو شيودي فيما سبق من أدلته. ولا يجوز إخراج القيمة بدل الأعيان. وكذلك الأمر بالنسبة لزكاة الزروع والثمار. هروها لمسألة زروع أو بابتا نجد بخودي اشتكى بدري. وكو استاك زور زاروية تاجرەکان با چەندها دۆن. گەنمی دەچینی پاش گەنمەکە هەموو دەفرۆشی ئەتو علاقەی لەوە نییە. وآتوا حقه یوم حصاده، لەو ڕۆژەی دەدریەوە فرۆشتیتت نەفرۆشتیە، حکومەت پارەت دەداتێ حکومەت پارە نەداتێ، ئەوە علاقەی بەو شتانەدا نییە. کەنجی حکومەت پارە ئەتو خودی چ دەدەی؟ خودی گەنمەکەی بدە کاکە، ئەو ئەسڵەکەیە. خودی گەنمەکەی بدە، کەسە ئەزە ئەو کەسە گەنمەکەی لە خۆی دەبا دەفرۆشتەوە، تو چ پەیوەندی بە تو هەیە؟ بە کەمتر دەدات و بە زیاتر دەدات و کەسێک لێ دەکرێت، ئەو پەیوەندی بە تووە نییە. ئەتۆ حەقەکەی حەقی ماڵی خوای پەروەردگار خودی حەقەکە چییە؟ ثیمارەکەیە، زروعە. فکر مەکەوە ئەوە قازانج دەکە، قازانج نە، قازانجەکە لەوەی دەی ئەتوو بێ شەرعی خوای پەروەردگار جێبەجێ بکەی. لأن الشارع علق الحق فيما يخرج منها حين قال فيما سقت السماء، کەوەکەی بە ئاسمانە چەندی وتمە العشر ونیە ئەوەکەی دیش نصف عشر لە خودی شتەکەیە نەک لە خودی پارەکە. گە لە خودی پارەکەوی کەواتە دەبی لە 10 دینار چەندی بدا، لە 10 وەرەقەی دەبی چەندی بدا، دەبی یەک وەرەقەی بدا دەدا. یان دەچی وڵا کاکە لێی تێک دەچی خۆی دەری کاکە من یەک لەسەر چلی دەدەم. خۆ دەزانی زەکاتی زروعیش کە ئەگەر بێت و کردیە پارە چییە؟ هەمان حسابی چی لێ دەکا؟ حسابی پارەی لە بۆ دەکە. نەخێر ئەگەر بێت و کردتە پارەش، ئەگەر بێت و هەر ئەوە دەکەی، کەواتە ئەگەر بێت و فیما سەقەتی السەماء و دەبی یەک لە دەی بدەی، کەواتە لە یەک دیناری چەندی دەدەی؟ لە 10 دیناری چەندی دەدەی؟ یەک دیناری کامل دەدەی، نەک لە 40 دیناری دینارش بدەی. ئەگەر بێت و گەنمەکەشت بە ئەسڵ وایە گوتمان چ بدە؟ ئەسڵ وایە عیانەکەی بدە. ويستثنى من هذا بعض الحالات للضرورة، كما إذا وجبت عليه شاه في خمس من الإبل وبحث عنها فلم يجدها. وەکو گوتمان کابرا حشتری هەیە، مەڕی نییە کاکە، خۆی دەبی بچی مەڕەکی بکڕی، مەڕەکەی چ لێ بکە بداتە کەسەکی، بەڵام چەند گەڕا مەڕی پێپیانە بوو. وكان الفقراء يتضررون، هەروە بەو تاخیر بوونەش فەقیرەکان چییە؟ زەرەریان پێدەکەت لەو کاتە بالتأخير حتى الوجود. ومثله لو امتنع المالك من أداء الواجب، یان مەڕی هەیە، ماڵاتی هەیە، گەنمی هەیە، جۆی هەیە، دەزانین چەندە بەڵام زەکاتەکەی لێ نادا. ئەمەش دەتوانین وەکو دەوڵەت بەسەر ماڵێکی تری زاڵ بین، یا ماڵێکی تر لە لای دەوڵەتە، لەو کاتێک دەوڵەت تەسەڕوف لەو ماڵەی دەکا و دەیکاتە چ؟ دەیکاتە زەکات. هەرچەندە هاوشێوەی چییە؟ هاوشێوەی شتەکەش نییە کە زەکاتەکەی لەسەر واز بە. ئەوە لە حالەتی ضرورەت فوجده له الحاكم أموالا أخرى فإنه يأخذه مما وجده. ئەو لەسەر حاکمە ئەو پارەی لە هەر شوێن دەدیتەوە مقابلی ئەو ڕێژەی زەکاتی لێی دەبەوە دەچی دەداتە چێ؟ دەداتە فقراء و مەساکین. کەواتە ئەسڵەکە چییە؟ ئەسڵەکە خودی چییە؟ خودی شتەکەیە. پارەت هەیە چ دەدەی؟ نەقدەی دەدەی. مەواشیت هەیە چ دەدەی؟ مەواشی دەدەی. هەروەها گەنم و جۆ دانەوێڵت هەیە دانەوێڵی دەدەی. لەو کاتێک کێشەش لۆ دروست ناوی حکومەت وڵا پارەی دام پارەی نەدام فرۆشرا نەفرۆشە، ئەو سەرێژەی تووشی خۆی لۆ دەکەیت جوتیار، سەرێژەی لۆ تووشی خۆی دەکەیت. بڕۆ کاکە لە هەر وچی کابرای گوتی 10 تەنەکە گەنمی، ئەگەر بێت و فیما سەقەتی سەما یەک تەنەکە گەرمە، لە هەر بیستی ئەگەر بێت و بە خۆت ئاودایە یەک تەنەکە گەرمە، یەک چلمان نییە. ئەو غەڵەتەی کە زۆربەی زۆری خەڵک جوتیارەکانوتن یەک چلە، یەک چل ئەوە قاعدەیە کە پەیوەندی بە نەقدەینە، پەیوەندی بە عروضی تیجاری هەیە. بابەتی ثیمار و زروع ئەو بابەتانە چییە؟ علاقەی بەوەیە ئایا چۆن ئاوی دەدەی. ئەگە مەسرەف لێ کردی ئەو یەک لە بیست، ئەگە مەسرەفیش لێ نەکردی و بەخۆی ئاودرایە خۆ ڕسکە ئەوە یەک لە دەی لێ دەدەی. رابعا الحول والنصاب في أموال التجارة ومقدار ما يجب فيها. ئێستا چارەمیان دێنە سەر ئەموالی تیجارەت. هەموو ئەو شتانەی باسمان کرد ئەگەر کەسەکە کڕین و فرۆشنی پێدەکرد هەمووی دەچێ دەبتە تیجارەت. مفهومە؟ یعنی ئێستاکە ڕاست ئەوەکەی شت دەچینی ئەوە هەثیمار و زروع دەمینێتەوە کە شت دەچینی، چونکە وئات و حەقە و ناگۆڕێ، بەڵام خودی مەڕوومالات گۆڕانکاری بەسەدادەی. کابرا 5 مەڕی دەکری، ئەو 5 مەڕەی لە بۆ ئەوەی چ لێ بکە؟ سبەی لە بۆ خۆی بفرۆشتەوە. لە مەسەلە بۆ لە بۆ تیجارەت علاقەی بە شیر و بە نەسل و بەو شتانەدا نییە، بیفرۆشتەوە قازانج لێ بکە لەسەر ئەوە دەبتە سەر عروضی تیجاری، دەبتە چ؟ عروضی، دەبتە حکمی عروضی تیجاری. بەڵام ئاگادار بن زێڕ هەرچەندە ببتە عروضی تیجاریش هەر لە بابەتی چ دەمینێتەوە؟ هەلە بابەتی زێر و زیو دەمینێتەوە، یعنی گۆتمان ئێستاکە چونکە ڕێژەکەیان تقریبا چ نەقدەینت هەبی چ عروضی تیجاری بی هەمان ڕێژەیە. چ کابرایەکە برین نەقدەینی زێڕی هەبی با برین زێڕینگەرەکان چ حسابی زێر هەبوونیان لۆ بکەین چ حسابی عروضی تیجاری لۆ بکەین، ئاخرەکەی نیسابەکە چییە؟ هەمان شتە. هي تلك السلع التي تقلب بالمعاوضة لغرض الربح. ئەو شتەیە کە دەستا و دەستی پێ دەکرێ، ئەو شتەی دەستا و دەستی پێ دەکرێ مەبەستەکەی ئەو دەستا و دەستکردنی ئەو ئاڵوگۆڕی پێ دەرێ. ئەو مەبەستی ئەو ئاڵوگۆڕیە چییە؟ مەبەستی بەدەستهێنانی قازانجە. أيا كانت هذه السلع، ئینجا ئەو شتە هەر شتێک بی ئەو نیەتەی لێهێنا. وتسمى عروضا تجارية، يعني ئەو شتەی کە دانراوە لە بۆ چ؟ دانراوە لە بۆ چ؟ لە بۆ تیجارەتەوە. أي تقوم الأموال التجارة بالنقد المتعارف عليه والمتعامل به. كوالا أموال تجاريش بس حساب ذكرين بو باري كمتعارفة لنا أخل كي يستالي متعارفة دينار لتركيا چییە؟ لیرەیە. دەچینە ئیرانێ چییە؟ تومەنە. دەچیە ئوردن دەبتۆ چ؟ دينار. ئیدی ئەو بابەتە متعارف عليه. فإذا بلغ قيمته، ئەدی قیمەتەکەی بەچ دیار دەکەن؟ هەمان قیمەتی چی هەیە؟ نەقدەینی هەیە. کەواتە چەند بوو؟ 20 مسقال زێر. ئەگەر بێت و کابرا عروضی تیجاری هەبوو گەیشتە ڕێژەکەی گەیشتە 20 مسقال زێر، ئینجا زەکاتی لێ دەکەوی. گوتمان چەندە؟ گوتمان ڕئیمان هەیە کە لە 84ە، لە 84 دەست پێ دەکات هەتا چەند؟ هەستا 84 غرام تاکو 100 غرام. گوتمان حەدی ئەدنایەکەی چەند حساب بکە؟ 84 غرامەکەی دەست پێ بکە. ئەگەر بێت و کەسێک دوکانێکی دانە ئەو دوکانە گەیشتە هەرچا 84 غرام زێڕ، ئەوە لەو کاتێ پێویستە زەکاتی لێ بدا. زەکاتەکەشی وەکو چییە؟ وەکو نەقدەینە، چونکە ڕێژەکەی گوتمان چەند لە ڕێژەی دیاریکردنی وەکو نەقدەینە، هەروەها کە مقدارەکەشی کە لەسەری واجب دەی هەمان شتە. من الذهب أو قيمة 200 درهم من الفضة، یان قیمەتی درهەمی. ئینجا گوتمان قیمەتی درهەمی یعنی کابرایەکی فەقیر دوکانێکی دانایە بە دە وەرەقەی تێدایە، ئەگەر بێت و بە حسابی درهەم حساب بکەین، بە حسابی زیو حساب بکەین، دوکانێکی گچکۆکەش کە بای دە وەرەقەی تێداوی، بای ملیۆنێکی تێداوی، پێویستە چی لێ بکەین؟ دەرێن کاکە پێویستە چی لێ بکەین؟ بە پێی فضە حساب بکەین، گوتمان دەبی زەکاتی بدەن. بەڵام لەبەر ئەوەی گوتمان زیو قیمەتی خۆی لە قیزدایە، لە دەستدایە، کەواتە ئێمە مامەڵەکەمان مامەڵەی چییە؟ بە چی؟ بە زێر دەقرسێنین. بە زێر ئەو هەندی قەولی هەندی عولەمایانە، بەڵام هەندێکی دەرێ نەخێر عیلاقەی بۆیدا نییە، قیمەتی عیلاقەی بە قیمەتدا نییە، دەتوانی بە زیویش. بەڵام ئەو ڕەئیە کە ئێستاکە کە یعنی علەکەی پوخترە و ڕوخترە، چونکە لە ڕووی تاریخی بگەڕێن و گوتمان 200 مسقال، 200 درهم حەمان ڕێژەی چەند بووە؟ هەمان بەهای چی هەبووە؟ 20 مسقال زێڕی هەبووە. کەواتە لەو کاتی پێغەمبەر صلی الله علیه وسلم داینایە ئەو دووەش وجودی هەبوو. ئێستا درهەمیش وجودی نەمایە بەو شێوەی، کەواتە تو زێڕ مایە قیمەتی خۆی لە دەست نەدایە، کەواتە حسابی چی دەکەی؟ حسابی زێڕەکەی لە بۆ دەکەین. وجبت فيها الزكاة وله الخيار أن يقدرها بالقيمة الذهب أو قيمة الفضة. تقديرك يعني ئەگەر بێت و شتێکی اختیاریە، ئەگەر بێت و ئەو کەسەش کەسە گوتی کاکا من ڕاستە دوکانەکەم بای دەوەرەقی زەکاتی دەم، ئەوە هیچ کێشەی تێدا نیە، چونکە خیارەکە لە دەستە خۆی چ بە زەهەبە بە زێڕەکە دیار بکە کە 20 مسقالە، یان بە 200 درەمەکە دیار بکە کە گوتمان نزیکەی 700 غرام یان 600 و شتێک غرام دەکا. إلا إذا اشتريت في الأصل بأحدهما عينا وجب تقديرها به. در إلا لو كاتي كشتيكت كريا بهماشت، يعني اشتكت كريا بزير. يا أخو استاكا أقر بيتو حساب كين خلق شتي بس دكري تشتيك تأثيري لسر سوق عالمي هي بريتيسيا زير كان زير، يعني قيمة اشتكان دياري لك، حتى قيمة دولارش كاستاك الراس لزير بويتوها، بەڵام قیمەتی دۆلار قیمەتێکە بە نەفت بەسرایتەوە. ئەو پترۆنەفتەی کە دووەلی عەرەبی لەگەر ئەمریکایان کرد، ئەوان ئەمریکایان کردتە کەڵەکە، ئەوان ئەمریکایان کردتە شت. ئەگەر بێت ئەو پترۆ دۆلارەی لە دۆلار بستینینەوە، برێ مامەڵەکردن کاکە نەفت فرۆشتن بە غێری دۆلاریش دەبی، ئەو قیمەتەی لەدەست دەدا. یعنی ئێستاکە دۆلار کاغەزێکی ئاساییە، چەند سنتێکی تێسەرف دەبی، هیچ ڕەبتێکی بە زێڕ نییە، بەڵام دەوڵەتەکانی تر ڕەبتیان بە زێڕە. دەوڵەتەکانی تر کەرکوکی عێراق ئێستاکە کە قیمەتی مالی دینار و ئەباباتانی بە چەند زێڕی هەیە لە چ؟ لە بانقی چەند زێڕی هەبی قیمەتی پارەکەی چییە؟ قیمەتی پارەکەی بەڵام ئێستا کە دۆلار قیمەتێکی چی هەیە؟ قیمەتێکی ڕەبتێکی مالی هەیە بە نەفت، نەفتەکە لەبەر ئەوەی مەرز داندرایە کە نەفت فرۆشتن هەمووی بە چ دەبی؟ بە دۆلار دەبی. حتا کڕین و فرۆشتنی عالەمی وەی لێ کردیە چییە؟ هەمووی بە دۆلار بی کە ئەو بابەتە اقتصادی دۆلاری هێشتۆ لە قیمەی. هەتا ئێستا دەوڵەتەکانیش ئێستا هەوڵ دەدەن کە پارەیەکی موحد دروست بکەن کە پێچەوانەی دۆلار بی، یعنی دژی دۆلار بکات، ئێستا نەیانتوانیە. بەڵام زێڕ هەر قیمەتی خۆی هەیە کە قیمەتێکی مالی معتەبەری هەیە، قیمەتێکی خۆڕسکی هەیە کە ئەو قیمەتەی لەدەست نادە. کەواتە ئێستاکەەوەی بقرسێنم ئەوە ببرێن کاکە بە چەند زێڕ دەکا، چەند زیویش دەکا، کاتە تو دەستی بە زێڕەکەی چییە حساب دەکەی. والعبرة ببلوغ المال تجاريا نصابا آخر العام من البدء بالمتاجرة. کاتە نصابەکەی کەی دەست پێ دەکات لە سەرەتا چەندت هەبوو حتا ئاخیری دەبی وەکو یەک بی. بۆ نمونە کەسێک ئەگەر بێت و 20 مسقال زێڕی تێکرد، گوتمان 20 مسقال زێڕ بەپێی زێڕی ساف چەندە کە گوتمان 13 ملیۆن، کەواتە 13 ملیۆنی تێکردی، کەواتە ئێستاکە حتا دەگات تۆ ساڵێشتر دەبی ئەو مەبلەغە چ بی؟ کەمی نەکردبی. ئەگە مەبلەغەکە بووە 13 ملیۆنەکەی لەدەستدا لە کۆتاییەکەی بووە 12 ملیۆن، کەواتە زەکاتی چییە؟ زەکاتی دەست. ئەدی ئەو ڕێژەی لەو ماوەی زیادە بی، ئەو ڕێژەی ماوەی لەوەی زیاد لەبەرەوەی نەمایەکە لە چ بووە؟ بە چ ئەو پارەی زیاد کردیە؟ بەو 13 ملیۆنی زیاد کرد، بۆ 14، بۆ 15، بۆ 16، هەر عیبرەتەکە بە چەندە؟ نەک بری وەڵا کاکە ئەو 3 ملیۆنم قازانج کردیە، لێرە ملیۆنێکم قازانج کردیە، ئەوە نیسابە چی دی، ئەوە نە. هەمووی اعتیباری بە چ دەکا؟ بە اعتیباری لەو ڕۆژەی کە دەستت بە ئیشەکەی کردیە. لە 13 ملیۆنەکە زەکات بابرم بە 12 دەست پێ کرد، بۆ 13، لە سێزدەکە حیسابە، ئینجا کە سێزدەکە حیساب بوو گەڕاوێ سێزدەکەی بووە 6 ملیۆنیش، ئەتو دەبی لە چەندی بدەی؟ لە 6 ملیۆنەکەی چییە؟ دەدەی. لا يدخل في الأمور التجارة التي يجب تقييمها الأثاث وما إذا هەندێک ئیستثنایی کردی ئەوانەی کە ناس لە ئەموالی تجاری، ئەو بابەتانەی کە لە دوکانی هەیتێت کە بەکاری دەین وەکو ئەجهیزە و وەکو ئەو شتانە معمەلێکی هەیە، زۆر زاری معمەلێکی بە ملیۆنێک دۆلاری، هەرچەندە عند علەما ئێستا پێداچوونەوەی لە بابەتی زەکات دەکەن لەسەر ئەوەی ئەسڵ لەسەر چییە، چونکە ئوسوڵمان هەیە لە مەسائلی اقتصادی. هەندێک علەما هاتین ئێستا کە دەنێ ئەگەر بێت و ئوسوڵ بوو، یعنی ئوسوڵی شەریکە لەگەر ئەموالی تیجاری حساب دەکەن. بەڵام علەمای قەدیم ئوسوڵ و ئەو شتانە ئەو تعبیرانەیان نەبووە. دەنێ کاکە هەر شتێک ئەگەر بێت و ئینسانەکە لە بۆ کڕین و فرۆشن بەکار نایەنی، هەرچەندە ئیسفادەی لێ دەکا، ئیسفادەی لێ دەکا، وەنیە ئەجهیزەی هەیە، مختبەرێکی هەیە، ئەبرین جیهازێک دەکڕی کاکە جیهازی ئەشی ئەو شتی دەکڕی بە دەفتەرێک بە دوو دەفتەر دەکرێت، ئەو جیهازە هیچ زەکاتی لەسەر نیە، چونکە چی لێ دێ؟ بە مروری زەمان قیمەتەکەی خۆی چی لێ دەکا؟ قیمەتەکەی لەدەست دەدا. بەو شێوەی دەری ئەوانە زەکاتیان لەسەر نییە. ئەگەر بێت و پارەکەش زۆر زۆریش بوو، ئەوانەی کە تیجارەت پێ ناکەی زەکای نیە. نا بۆ نموونە شەریکەیەکی تەکسی دادەنێی، 100 سیارەی دەکڕی، 100 سیارەی دەکرد تەواو، 100 سیارەکە چ لێ دێ؟ تو چی لێ دەکەی؟ بەکاری دەینی، هیچ ئیش پێکردن ئەو بابەتە دیسان چی لەسەر نییە؟ زەکە. بەڵام ئەگەر بێت و شەریکەکە پارەی هەبوو لەوەی کە قازانجی کرد، قازانجەکە لە قازانجەکەی کە سار بەسەریدا سوڕاوە، ئەوە لە دەبتە چ؟ لەو کاتێ پارەی لێ دەی. الوجوب إخراج في الزكاة التجارة كالواجب إخراج في الزكاة التجارة تلي بالنقد الغالب المتعامل به، بو نقدي كلو شنو هي كداري ديني، أجا نقدك يستاك إما غالب سيا بدولار جوتواني داري بيني بدنارج ددين كم خلقك هي بوشتي دديني كلا إلى يأتي والله نقدي غالب استاسيا لكردستان يان دينارا يان دولار، هودوشيان دروستا، هودوشيان دروستا. ئینجا سێ مەزەممان هەیە لە مەسەبی چێ ئایا دەکرێ ئەمن لە جێگای عڕوو لە جێگای پارەشت دەربینم؟ سێ مەزهەب هەیە. في المذهب ثلاثة أقوال. يجب إخراج ما قومت به العروض. أصل وايا أو شتي كعروض تجارية كعانة وكل بلاني. تەقویم دەکەی بە بەهایەکی دیاریکراو بە نەقدەین دەیبدەی، ولا یجزئ اخراجه فی من نفس العروض، نابی خودی شتەکە بدەی، ئەوە یەکەمیانە، وهذا هو القول الاصح، ئەوە قەولی ئەصحە، کەواتە ئەگەر بێتو جل و بەرگت هەیە دەبی چ بدەی؟ هە پارەی بدەی، ئەگەر بێتو نیسک و ئەگەر نیسک و پاقلەش دەفرۆشی دەبی چ کە کڕین و فرۆش بدەین هە پارەی دەی بدەی. بەڵام ڕەئیشی دیمان هەیە یجب الاخراج من نفس السلع التجاریە، ڕەئیشی دیمان دەکرێ خەیر دەکرێش لە خودی سلعەکەش بدەی. کابرا پێراوی هەنە هەیە و زۆر جار وەیە ئینسان کە پێراوی هەیە بەڵام پارەی لە بەدەست دانیە، وەکو ئێستا زۆر کەس هەیە پارەی نەقدی لە بەدەست دانیە، کە پارەی نەقدی لە بەدەست نەبوو دەتوانی لە باتی پارەکەی چ ببەخشی؟ خودی شتەکان بەخشی. بۆ نمونە پێراوی هەیە دەچ پێراوەکان بەسەر چێدا تەوزیع دەکا؟ بەسەر فەقیران تەوزیع دەکا. ئەوە ڕەئیەکە کە دەکرێ ئەویش بێ. يخير بين الإخراج من القيمة أو من نفس العروض. ڕەئیەکی دیمان هەیە کابرا مخەیەرە پارەی بدا هەر دروستە، خودی شتەکەش چییە؟ هەر دروستە. یعنی ئەگەر بێت و کەسەکە بەڵام ساخکردنەوە نەبی، چونکە ئەسڵ وایە چ شتێک بەخشی ئەوەی لە هەمان چییە باشتر و چاکترە، نەک وەکو هەندە کەسێک هەیە شتەکە مای تۆ دێ چی لێ دەکا؟ بەسەر عالەمی دابەش دەکا، بەسەر عالەمی دابەش دەکا. یا expire بووە، expire ئەسڵە قیمەتی نامینێ، قیمەتی مالی نامینێت، بفرێدرەکە ئینسانەکە نای شتی expire مقابلی چی بدەی؟ مقابلی زەکات بدەی، مقابلی زەکات نادەی، چونکە expire بووە ئەسڵەن بەهای چیە؟ بەهای نەمایە. با بەس بین و چەند و چەند دقە با ئەوەش تەواوی، ئەر ئەوەشمان مایە. خامسە با ئەوەش تەواوی، ئەجا ئینشاءالله زكاة الخليطين لدواء لو هەفتە چی دی. نصاب المعدن والركاز وما يجب فيهما. وەکو باسمان کرد لەو شتانەی کە پێنجەمیان کە زەکاتی تێدا دەکەوێت معدەنە، ئەوە زێڕ کە بریتییە کە کرایتە خشڵ و یان کرایتە پارە، ئەوە حکومەکەی دیار بوو. بەڵام معدەن مەبەستمان ئەوەیە کانی زێڕ یان کانی زێو کە کەسێک دەری دەینی، وەکو ئێستا کە لە social media درۆی زۆر دەبینین، ئەو ئاوە لێت دەین و ئەوە زێڕ، ئەوانە هەموو تەنها لە بۆ لایک و کۆمێنتە. زێڕەوە بە ئاسانی نابینرێتەوە، زێڕەوە بە ئاسانی لەسەر نەناو ڕووباری دانێ کابرا هۆب لێ دەکات و ئیدی بەردەکی زەردی لەو مهیناویی زێڕی لێ کردی و بە خەڵکی پیشان دەدا و خەڵکیش دێ ئیدی دەبێ ئۆ لە چێن دەرهەیە و سەتان کۆمێنتی لۆ دەچی، سەتان لایکی لۆ دەچی، هیچیش نییە. کابرا ئەو لایک و کۆمێنتانە زێڕن، ئەو لایک و کۆمێنتانە لە خۆی دەیکاتە زێڕ و دەیکاتە پارە. معدەن چ زێڕ و زیو دەگرتووە، تەنها یەکەمیان زێڕ و زیو دەکرێتەوە کە کاتێک علاقەی بە حەول و مەولیدانیە، علاقەی بە دەرهینانە، هەر دەرهات پێویستە چی لێ بدرێ؟ پێویستە کە زێرەکە چییە؟ زكاتي لێ بدرێ. فلو استخرج الرجل ذهبا أو فضة من معدنه وبلغ ما أخرجه من ذلك نصابا، بەڵام بگاتە چەند؟ بگاتە ڕێژەی نیسە، وجب عليه يخرج زكاته فورا. گەیشتە نیصابی چەند بوو؟ نیصابی زێر چەند بوو؟ نیصابی زیو چەند بوو؟ گەیشتە ئەو نیصابەی دي دەردەینێ بنسبة ربع العشر أي 2.5 من المئة. چەندەکە؟ دیسان یەک لە چەند؟ یەک لە چل. دیسان یەک لە چلی دەردەینی. کەواتە هەر وەکو چێ بوو؟ زەکاتەکە هەر وەکو چێ بوو؟ وەکو زەکاتی نەقدەین بوو، وەکو زەکاتی چ بوو؟ عروضی تیجاری بوو. بەڵام ئەو زێرە چێ بەخۆی دەردەهینا و پاشەوەی دەیکردە زێڕ، کە کردە زێر گەیشتە 20 مسقال، نابی سارەک بەسەریدا بچێت، ڕاستەخۆ بۆ 20 مسقال وەکو ئێوە ئاتو یومه حەق حەسادی، وەکو حکمەکەی چییە؟ زروعە. یعنی کاتێک کە تو دەرچی ناوە کردتە زێڕ و 20 مسقال دەچوو، یان ئەگەر بێت و زیو دەرچوو لێرە حسابی چیان دەکەی؟ حسابی بۆتمان کە شەشسەد و ئۆندە غرامە بوو لەو کاتەی کە پێویستە زەکاتەکەی لێ بدا. ئەمە ڕیکاز و ڕیکاز چییە؟ بریتیە لەو زێڕەی دەدیترێتەوە، الرەکائیز، لەو زێڕەی دەدوترێتەوە. اینجا زێڕەکە قەدیمە، کۆمەڵە کەسێک شاردیتەوە، کەسێک عاردێک دەکرێت، کەسێک شوێنێک دەکرێت، کەسێک شوێنێک هەڵدەکەنێت، دەیبین تۆ پڕی چییە؟ پڕی زێڕ و زیوە. اینجا زێڕ و زیوەکە چ دیناری و قەدیمەکانە، چ دەرهەمی قەدیمە، ئەی ئەو کابرایە مافی خۆیتی بە پێی شەرع، مافی خۆیتی، بەڵام چی لێ دەدا؟ زەکاتی لێ دەدا. زەکاتەکەش چەندە؟ خمسە. کەواتە چەندی لێ دەدا؟ یەک لە پێنج. یەک لە پێنج دەدات. ئینجا هەرچەند بوو کەواتە یەک لە پێنج دەدا. ئەوەش چیە؟ وفی الرکائز الخمس. ئەوەش لە حەدیسی پێغەمبەر صلی اللە علیه وسلم ە ئەو زێڕ و زیوەی دەدیترێتەوە باشە کە نازاندرێ ساحێبەکەی چێ ئاگادار بن ها ساحێبەکەی زاندرێەوە بابەتە چی دێ ساحێبەکە قەدیمە پێش جاهیلیە ئێستا کە عەسری ئیسلامیش بەڕاستی قەدیمە چونکە عەسری ئیسلامیش ناتوانانی ساخکەیەوە لۆمە ئێستا کە هەمان حکمی هەیە هەمان حکمی ڕاستە دەستە بابەتی ئاثار و ئەو بابەتانە بەڵام حکومەتیش دەبی هاندان بداتە خەڵکی کە گەر بێت و کەسێک ئەو شتەی دیتەوە کاکە قیمەتێکی مالی بداتێ هەیە ئەو قیمەتە مالیەوەی لێ بکە هەم کەسەکەی دیتیتەوە قازانج بکە نەچی بیفرۆشی نەچی بیفرۆشی بیداتە بستە دەوڵەتەکی دی هەر لە دەوڵەتەکەی خۆم نەک دەوڵەتیش دەستی بەسەردا بگرێ ئەو کەسەش چ لێ بکا مەحروم بکا وابتغی بین ذلک سبیلا نە نە کاملەکە لە بۆ کەسەکەی بی نە کاملەکەش چییە لە بۆ حکومەتی بی لەو کاتەش کە پێویستە زەکاتەکەشی لێ بدرێ. ئەدی ئەو مەعادانانەی کە ئەزە مەعدەنیش جاروەیە کابرا زۆر پێوەماندی دەبی و زێڕ هەیە زۆر بە ئاسانی دەردەین و زێڕش هەیە بە گرانی پێ دەردەین ئەوە ئەویش هەر حکومەکەی جودایە لۆیە بە هەمان شێوە کە مەعدەن کە بە ئاسانی دەرهینا غێری ئەوانە غێری ئەوان نەفتی پێ دەوترێ گۆگردی پێ دەوترێ هەر بابەتەکی تر لە زەوی دەرهات پێویستە زەکاتی لێ بدرێ ئەگەر بە ئاسانی دەرهات هیچ کەس خۆ پێوە ماندی نەبوو وڵی کاکە نەفتەکە بە خۆی دەردەهات و ئەمەش وڵی مزەخەکەمان تێخست و دەمان فرۆشت ئەوە لەو کاتەی پێویستە زەکاتەکە چەند بی؟ یەک لە دە. ئەگەر بێت و با برێن بیرمان لێدا و مەسرەفمان زۆر لێ کرد وەکو هەرێمی کوردستان دەبینی کاکە دەری وڵا کاکە بیر لێدانەکانی ئێران لەگەر بەسڕای فەرقی هەیە حتمما فەرقی هەیە وەکە ئێستاکە لە لای دهۆچی نێدرای ئەوە چیاکم کرایە ئەوەکەی دی چیە هەدەشتاییە زۆر باسە حتمما فەرقێکی هەیە کە فەرقی هەیە کەواتە زەکاتەکەش بدەن کاکە کە بریتە چیە کە بریتە ی لەو کاتەی یەک لە بیستە یەک لە 20 دەدەین وصلی الله علی محمد وعلى آله وصحبه أجمعين.